زۆر باشە. وشەی ڕەگی ئەوڕۆمان dict ە. لێرە دەتوان ببینن dict زۆرمان بەکاردێت. Dict بە کوردی یانی گوتن، کوتن، to say، to speak. کەواتە dict یانی کوتن، ڕەبتی هەیە بە کوتن. ئەمە پێشتر لەوانەی پێشدا script مان خوێند کە نووسین بوو، ئەوەیان گوتنە یانی کوتن. Dict یانی کوتن. باشە، وشەی ئەوەڵ dictionary ە. Diction یعنی وشە. وشە لە چۆ ڕاتۆ؟ لە کوتن ڕاهاتۆ کە کراوەتە وشە. وشە هەمان کوتراهۆیەکی فریز کراوە، بزان وەک سەهۆڵ بەستویەتی. ئاریش دەیکاتە شوێن کتێب. Dictionary یانی شوێنێک کە قسەکان تێیدا فریز کراون، وەکو سەهۆڵ، وەکو بەستوویەتی، یانی شوێنێکی کە شوێنی قسەکان، کتێبخانەی قسە، کتێبخانەی وشەکان، بۆیە فەرهەنگی پێ دەڵێن. لە dictionary یانی شوێنێک کە dict ەکان، وشەکان، وشەش دەزانین لە چۆڕاتۆ، هەمان قسەیە، فریز بۆ یانی بەستوویەتی. کەواتە فەرهەنگە، هەستی پێ بکەن. Indicate، in یعنی towards. ئێمە ئەوە زۆر دەخێنین. In لە وانەی پێشوو یعنی ژوورەوە، بەڵام بە معنای towards یش دێ. In یعنی ئێمە سێکە و لیوانە کاتێک ئاوا دەکەم، ئەوە قامکی بۆ دەبم، مەسەن نیشانە پێت نیشان بدەم، ئەوە پێ دەڵێم towards، یعنی بەرەو ئەو شتەی. داستانەکەی لە منداڵێکیە، سەیری کەن کە باوکێک دەستی منداڵەکەی گرتوو، دەیبا شتێکی بۆ بکرێت، دەڵێ پێم بڵێ چێهایان، پێم بڵێ، بیڵێ، dict ی کە. دەڵێ پێشم نیشاندا، قامکی ئاوە لێ دەکات، دەڵێ بابە ئەوەم دەوێت. هاوکات دەڵێ ئەوە، قامکیشی ئاوە لێ دەکات. ئەو قامکە دەبێتە in، ئەوەی کە دەڵێ ئەوە دەبێتە dict. نیشان دەدا کە ئەوەم دەوێت، یعنی indicate یعنی کوتن بەرەو چیان، یعنی ئاماژە پێکردن، ئاماژەی پێ بکە. چێهایان دەدانە option مان هەیە، چێهایان قامکت بێنە و بیشیڵێ، یعنی indicate بەرەو چێهایان دەیڵێت و ئاماژە پێکردن، هەست پێ دەکەن. شکڵەکەش معلومە. Dictation کە زۆرمان کاتە قوتابی بووین دەماخێن. Dictation یعنی بە کەسێک شتێکی بڵێ و بینوسێ یا ئەمرێکی پێ بکەی، فەرزێکی لەسەر کەی، پێ دەڵێن dictation. Tion یعنی کردن، tion شتەکەی دەکاتە ئەکشنی، یعنی دەیکاتە فعلەکە. Dict یعنی قسەکردن. Dictation یعنی کاتێک کەسێک ڕادەوەستە شتێکمان پێ دەڵێ ئەمە دەینووسین، یعنی ئەو dictation ە، یعنی قسەکردنە، قسە دەکات، dict ی دەکات، ئەمەش دەینووسین. جا بۆیە پێڵەن ڕێنووس یا ئیملا نووسین، ڕێنووس، dictation. بە معنای فەرزیش هەیە، کاتێک تۆ فەرزێک لەسەر نەفەرێک دەکەی یان dictation ێکی پێ دەکەی. جا بۆیەش دواتر دیکتاتۆریشە لێ ڕاهاتەوە. وشەی دواتر predict ە. Pre یعنی پێشتر، لەوانەی پێشوودا لە prescription خوێنمان. Pre یعنی پێشوو، before. Dict کوتن. جا بۆیە لەوەی بەولا هەستت بۆی هەیە predict لە چۆ ڕاهاتەوە. Predict یعنی پێش گۆیی کردن. Dict یعنی گوتن، pre یعنی پێش، پێش گۆیی کردن، پێش کوتن، پێشبینی کردن، پێش وەی کە شتە بقەومێت تۆ دەیڵێ، یعنی تۆ pre دەیڵێ، یعنی پێش وەی کە شتەکە بقەومێت. کەواتە predict یعنی پێشگۆیی کردن، پێشبینی کردن، پێشگوتن، پێش وەی کە شتەکە بقەومێ. Unpredictable هەر un ێکی گرتووە، un دەیکاتە نا، یعنی not predictable. یعنی pre یعنی پێش، dict یعنی گوتن، پێش گوتن، بەڵام یعنی قابلیەتی پێش گوتنی نییە، ئەوەندە ئاوە تێکەڵ پێکەڵە، پێش گۆیی ناکرێ، پێشبینی نەکرا. وەکو ترامپ unpredictable ە، یعنی ناتوانی، un یعنی ناتوانی، نا، pre یعنی پێشتر بیڵێ کە چ دەکا، ناتوانی پێشتری، unpredictable ە یعنی پێشبینی نەکراو. Verdict، verdict، dict یعنی کوتن، ver یعنی حەقیقەت، حەق، حەقیقەت. قسەی حەق ئاخری چێ دەیکا؟ حوکمی دادگایە، حوکمی بڕیاری دادگا. بۆیە پێڵان verdict یعنی بە بڕیاری دادگا دەڵێن verdict. Ver یعنی حەق، حەقیقەت، truth. Dict یش یەنی قسەی Verdict یەنی قسەی حەق بریاری دادگا کە لەسەر بڕیاری یانی قسەی حەقە قسەی دادگا. Indict ئەوە ئاگاتان لێبێ ئەو سێ ناخێندرێتەوە silent ە Indict dite لە dict ی ڕاهاتوو دیسان یەنی گوتن باشە in یش کە دیسانیش گوتم یەنی کاتێک تۆ ئاوە دەکەی قامکت بەلا بۆ لای شتێکی دەبەی تۆ لە بەرابەریدا ڕاوەستای بەرابەرەکەی دەبێتە against تۆ کاتێک دەست بۆ شتێکی دەبەی in معنای against یشی هەیە یانی لە بەرابەر یانی بە زیدی بە زیدی کەسە قسە گوتن بە زیدی کەسێک کوتن مەسەلەن تۆ لە دادگا کەسێک تۆمەتبار دەکەی کە ئەوە دزی کردو بۆی دەڵێ indict یا indictment accusation یانی تۆمەتبارکردن indict کەواتە یانی in یانی قامکت دەبێ بەرەو یانی بە زیدی ئەو کەسەی dite دەکەێت دەیڵێی dite یانی گوتن بە زیدی کەسێک indict یانی تۆمەتبارکردن jurisdiction juris یانی قانون law jury jur یانی قانون law زۆری دەبینین دواتر. Diction یانی گوتن یانی شوێنێکی کە تۆ قانون دەڵێ وەکو پۆلیسێک دادگایەکی سەیرکە کە هەر لەو مەنتەقەیەدا دەتوانێت قسەی قانون بکە مەسەلەن پۆلیسێک لە هەرێمی کوردستان بیبێ مەسا ئامریکای دی لەوێ قسەکەی ناڕوا هەر لە ناو هەرێمی کوردستان پۆلیسە و دەتوانێت قانونی بڵێ یانی قانون کە jur یانی قانون dict ی بکە یانی قانونی بڵێ لەو بۆیە پێڵەن سنووری دەسهەڵات یانی تۆ دەتوانانی قانون بڵێ لێرە لێرە بڕۆیە دەرێ قانونەکەت ناگوترێ یانی jurisdiction dict یانی کوتن jury قانون کوتن قانون کوتنەکەت لەو سنوورەیدایە کە بڕۆیە دەرێ قانونەکە نامێنێ بۆیە لەوەی ڕاهاتوو بۆیە jurisdiction یانی سنووری دەسهەڵاتی تۆ لە کوێیە؟ Dictator کە هەموومان بیستومانە لە dict ی ڕادێ یانی گوتن کەسێکی تاکە کەسێکی کە هەر ئەو قسە دەکا بۆی دەڵێن دیکتاتۆر dictator ئەو o r ەکەش دەیکاتە فاعل یانی کەسێکی کە دیکتە دەکا کەسێکی کە هەر ئەو دەیڵێ دیکتاتۆر Abdicate هەر لە دیکتاتۆریدا ab یانی دوورکردن زۆری دەبینین دواتر ab یانی دوورکردنەوە dict یانی دوورکردنەوەی گوتن لە خۆت یانی دیکتاتۆر کە هەر ئەو دەڵێ ab ی دەکا یانی لە خۆی دوور دەکاتەوە Abdicate یانی دەست بەردار بوون یانی تۆ وەکوێ مەسەلەن خامەنەیی ئێمە هیوایەتمانەوە abdicate ی بکا یانی ab ی بکا لە خۆی دوور کاتەوە دیکتە یانی دیکتە بوون قسەکردنی لە خۆ دوور کاتەوە یانی دەسهەڵات بەجێی هێڵێ ئەو سەندەڵیی خۆ بەجێ هێڵێ پێی ئەڵێن دەست بەردار بوون To say you are walking away from power بڵێی کە ئەمن ئەوە لە قودرەت دوور دەبمەوە It is the moment a king ئەوە کاتێکە کە پادشا says I'm not king anymore دەڵێ کە ئەمن چریکە پادشا نیم یانی abdi ab ab ی دەکات دووری دەکاتەوە dict ی لە خۆی یانی dict ئەو power ە power ی قسە گوتن و خەڵکیش کردنەکەی ab دەکا لە خۆی dic یانی ab دەکات دوور دەکات abdicate یانی دوورکردنەوەی دەسەڵات لە خۆت abdicate Contradict Contradict Contra یانی against دیسان یانی بە زید زۆرتری مەسەن counter argument دواتر دەیبینین contra یانی بە زیدی contra dict یانی بە زیدی گوتن بە زیدی گوتن دژایەتی کردن بە زیدی گوتن to say something against what someone else said کەسێک قسەیەک دەکا تۆ بە زیدی وی دەیڵێ contradict ی دەکەی یانی قسەکەت زیددایەتی قسەی وی دەکا contradict ە یانی بە زیدی وی گوتن. If I say black مەسەن دەڵێ ئەگەر من بڵێم ڕەش and you say سپی you contradict me تۆ بە زیدی من قسەت کردو ئەگەر من بڵێم ڕەش تۆ بڵێ سپی بە زیدی من یان contradict ت کردو دژایەتی کردن بە زیدی من قسەکردن. Benedict bene ی زۆر دەبینین bene یەنی باشی چاکی bene bene پێم وایە یونانیە لاتین نییە نازانم بەڵام bene ی زۆر دەبینین bene یەنی good benevolent دواتر دەیبینین bene یانی good dict یانی دوعای خێرکردن بۆ کەسی ئارەزووی خێرکردن بۆ کەسێک. گوتنی باشی بۆ کەس، گوتنی باشی دوعا کردنەوە یدی کوتنی باشی دوعا، کاتێک دوعا دەکەیت تۆ باشی دەڵێ، یعنی دوعای خێر، to say good words، گوتنی مثلا شتی باش over someone بۆ کەسێک. It is a prayer for goodness or formal blessing or a formal blessing. Dedicate ئەوەیان زۆر جالبە. جا ئەلێرەدا هەست بکەن ئەمن پێتان بڵێمەوە لە چۆ ڕاهاتووە. De یعنی دوور، ئێمە خوێنمان پێشتر deport یعنی دوور، باشە دوور. ئەوە داستانەکەی ئەلەو وانەکە کوردیەی خۆمان ڕاهاتوو کە دەڵێت تۆ کارێکی چاک بکە و لە ناو دەریای هاوێ با بڕوا. باشە تۆ کە دەیکەی کارێ مەسەن شتێکی دەکەیت لە خۆتی جودا دەکەیەوە و لە دەریای داوێ و بڕوا. مەسەلەن ئەوە لە ئەوەڵی کتێبەکان تۆ کتێبێکت نووسیوە، ئەوە وانەیەکی شتێکی زۆر گرینگی ژیانتە، بەشێک لە تۆیە، هۆویەتی تۆیە. تۆ لە پێشەکەی دەینووسی دەڵێ I dedicate this to my mom، مەسەلەن دەڵێ ئەوەی پێشکێش دەکەم بە دایکم، یعنی بەشێک لە ئەوە لە ژیانمە، ئەو کتێبە شتێکی گرینگ لێی دەکەمەوە هەڵی دەقێنم با بڕوا، یانی پێشکێشی دەکەم با بڕوا، شتێکی گرینگ کە بۆ تۆ گرینگە پێشکێشی دەکەی با بڕوا. بۆیە یەکێک لە وانەکەکانی پێشکێشکردنە، یەکێکی دیکەشی تەرخانکردنە، یانی تۆ مەسەلەن I'm dedicated to these English classes، یانی خۆم تەرخان کردو تەرکیزم کردو خۆم بەخشیوەتەوە بۆ لە کاتی خۆم دەدەم، یانی دەبەخشمەوە لە خۆم، لە خۆمی دوور دەکەم بۆ بۆی کە ئەو کلاسە ئینگلیزیانە بەردەوام بووم بۆم، یانی خۆم تەرخان کردو، کەواتە dedicate ە، یانی dict، یانی دەڵێ وەکو ئەو داستانی حەزرەتی موسایە کاتێک دایکی مناڵەکە کە بەشێک لە خۆیەتی دەڵێ کاکە ئەوە با بڕوا لە ناو ئاوێم هاویشت، dict ی دەکەیت دەڵێی بڕۆ لە ڕێگای خودایدا بڕۆ. Dedicate یانی تەرخانکردن، de یانی هەستەکە لەوەی ڕاهاتوو، تۆزێکی بیر لێ بکەنەوە. De یانی بەڕێکردن، پێشکێشکردن، بەڕێکردن، dict یانی ناوێکشی لەسەر بدەی و بڵێ ئەوە پێشکێشی تۆ، بەڕێکردن، یانی dedicate تەرخانکردنەکەوە تا مەعناکەی. زام لێرە دەڵێت to say that this thing belongs only to you، کە بڵێی بڵێی ئەوە dict ی کەی، یانی بیڵێ کە ئەو شتە فەقەت بۆ تۆ، یانی پێشکێش بە تۆ. When you say دەڵێ کاتێک دەڵێ I dedicate this song to my mother، مەسەن دەڵێ ئەمن ئەو گۆرانیە پێشکێش دەکەم بە دایکم، I dedicate this song to my mother, you're saying تۆ دەڵێ this song is for her، ئەوە ئیوێ ئەمن سازم کردو دەڵێ ئەوە بۆ وی با بڕوا دوور بێتەوە بۆ وی، یانی دەبەخشێەوە، بەخشینە، تەرخانکردن. Addict ad یانی بۆ، ئەوە پێشتر خوێنمان ad مان خوێن یانی بۆ بەرەو، dict یانی قسەکردن. ئەوە قەدیم ئەو کەسانەی کە بەردە بوون یانی slave بوون، چی پێ دەڵێن بە ئەو کەسانەی کە بەردە بوون لە بەرابەر مەستەرەکانیاندا، یان کەسێکی دیکتاتۆر هەرچی پێی کوتبا دەبا کردبای، وەکو مەسەلەن ڕەشەکان قەدیم ئاوە بوون بەردە بوون، یانی ad dict بوو، یانی بەرەو گوێی ئەو کەسە بوو کە گوێی بەرەو کەسێک بوو کە قسەکەی دەکرد، یانی تۆ بەردە بوو تۆ کێم لەبیر ناتەوە لە addict لەوەی ڕاهاتوە تۆ جۆ بە فەرمانی گەورەکەتی addict دواتر جۆزراوە بە یعنی تۆ کاتێک addict ی شتێک دەبی مەسەن بۆ نمونە addict ی مەشروبات مەشروب دەبی مەسەلەن ئەلکۆڵ دەبی تۆ دەبێ بەردەی ئەوەی یعنی addict یعنی هەر وەخت دیکتەت پێ بکە مەشروب تۆ جۆگری addict لەوە ڕاهاتوە یعنی ئاڵوودە بوو کە قەدیم دایان کوت ئەوەنە master today it means you are a slave to a habit یعنی تۆ بەردەیەکی بۆ ئەو habit ە. کەواتە هەمویان لە dict ڕادێن dict. Verdict ver یعنی حەقیقەت قسەی حەق گوتن، predict یعنی پێش گوتن، addict یعنی جۆت بەرەو وانێکی کەسێک بی یعنی یعنی ئاڵوودەبوون یعنی هەرچی ئەو بیڵێ تۆ جۆی بۆ دەگری. Dedicate یعنی لە خۆتی دەکەی و دووری دەکەی و پێشکێشی دەکەی. Jurisdiction یعنی ئەو شوێنەی کە dict ی تۆ قسەی تۆ قانونە یعنی ئەو سنووری دەسەڵاتی تۆ. دوایەکانە ئەوانە ئەوانەی تێدا نەبوو. Dictionary مان هەبوو. ئەوانە دواتر بۆ خۆتانە dictionary مان هەبوو، یعنی ئەو شوێنەی کە ئەو قسانەی کە گوتراون فریز کراوە بۆتە فەرهەنگ. Indicate یعنی بیڵێکی هەن وەکو منداڵەکەەوە نەدڵ ئەوە. Indicate یعنی ئاماژە پێکردن. Benediction یعنی دوعای خێرکردن. Bene یعنی باش، خێر. Diction یعنی گوتنی شتی باش. Dictator یعنی ئەو کەسێک کە دیکتە دەکا، یعنی دەڵێ، یعنی دیکتاتۆر. ئێستا بچینێکی میسالەکانی سیرکەین. دەڵێ هەموو لە dictate ی ڕادێن. دەڵێ I bought a new English dictionary، دەڵێ من فەرهەنگێکی نوێی ئینگلیزیم کڕی. لە dictate ی ڕادی dictionary. It is hard to predict یعنی پێشگوتن the weather here، دەڵێ زەحمەتە لێرە پێشبینی کەشوهەوا بکرێت. The weather in spring is very unpredictable. Unpredictable یعنی پێشگۆیی ناکردرێت. دەڵێ کەشوهەوا لە بەهاردا زۆر پێشبینی نەکراوە. Do not contradict your father، دەڵێ قسە لە قسەی باوکت مەکە، پێچەوانەی وی مەڵە. باوکت ئەگە شتێکی دەڵێ پێچەوانەکەی مەڵە. Don't contradict him. دەڵێ the dictator ruled the country for 40 years. دیکتاتۆر یعنی dict لە قسەکە ڕاهاتووی دیکتاتۆر. دەڵێ دیکتاتۆرەکە 40 ساڵ حکومی وڵاتەکەی کرد، 40 ساڵ حکومی وڵاتەکەی کرد. The jury reached a guilty verdict، دەڵێ دەستەی سوێند خۆران ینی داوەرەکانی ئەو judge ەکانی ناو دادگاکە بڕیاری تاوان باریاندا، ینی guilty verdict، بڕیاری دادگا پێڵان verdict، قسەی حەقی دادگا ئەوە بووکەوان تاوانبارن. Please indicate which color you prefer. Indicate یان بیڵێ چێ هەیان بە قامکە وەک منداڵەکە. تکایە ئاماژە بەوە بکە کام ڕەنگت پێ باشترە. دوای دەڵێ he wants to dedicate his life to science، دەڵێ دەیهەوێ ژیانی خۆی لێکاتەوە، نێوی لەسەر دابنێ و بینێرێ یعنی بۆ علم، یعنی ئەو دەیوێت ژیانی خۆی بۆ زانست تەرخان بکات. دواتر لێرە دەڵێ he's addicted to drinking coffee. Ad یعنی بەرەو، dict یعنی گوتەیوی، یعنی ئاڵودەی قاوە بۆ، هەرچی قاوە بڵێ ئەو ناچارە جۆی بۆ بگرێن، بۆتە بەردەوە کۆ ئەو ئاڵودەی خواردنەوەی قاوە بووە. The boss dictated a letter to his secretary. Dictated یعنی گوتن و یەکێک جۆر بداتێ یا بینوسێ. بەڕێوبەرەکە نامەیەکی خوێندەوە بۆ سکرتێرەکەی. The priest gave a benediction at the wedding، دەڵێ قەشەکە دوعای خێری کرد لە ئاهەنگی هاوسەرگیرەکەدا. ئەو نییە کە ژن و مێردە لەوێ دوعایان بۆ دەکەن، ئەو پێڵەن giving benediction. The police have no jurisdiction in this city. دەڵێ پۆلیس jurisdiction یعنی لەو شوێنەی قسەکەت قانونە. پۆلیس دەسەڵاتی نییە لەم شارەدا، یعنی لەو jurisdiction ە، یعنی dict ەکەی لەو dictate ی law یەکەی، یعنی قسەی قانونەکەی لێرە نییە، این سنووری دەسەڵاتەکەی لێرە نییە. بە سنووری دەسەڵات دەڵێن jurisdiction. The king decided to abdicate the throne. پاشاکە بڕیاریدا دەستبەرداری تەختەکەی بێ. Abdicate یعنی دوورکردنەوە، dictate ی لە خۆت دوورکەیەوە، یعنی کە تۆ دیکتاتۆر بووی dictate ی لە خۆت دوورکێ. Ab یعنی دەست هەڵگری. The court indicted him for theft. ئەوە سێیەکەی ناخێنرێتەوە. Indicted him for theft، دەڵێ دادگا بە فەرمی تۆمەتباری کرد بە دزی. تۆمەتبارکردن. In یعنی against، یعنی بە زیدی کەسێکی dict بکەی، قسە بە زیدی کەسی، یان تۆمەتبارکردن. تۆ بە زیدی کاتێک کەسێک تۆمەتبار دەکەیت، تۆ بە زیدی وی قسەت کردووی، پێی خۆش نەکاورە. دوای دەڵێ we have a dictation test tomorrow. Dictation یعنی هەر دیکتەی کاتێک قوتابی بوون دیکتیان معلمەکە دیکتەی دەکوت و مامۆستاکە ئەمەش دەماننووسی. سپەی تاقیکردنەوەی ڕێنووسی ئیملامان هەیە. کەواتە dictation هەر هەمویان لە dict ی ڕاهاتوون. ئێمە 15 دانە لە گرنگترەکانی گرنگترینەکانیمان ئێستا دیت و لەوەی بەو لاو دەیناسنەوە. وشەی دیکەشەکە dict ی تێدا بوو دەزانن بە معنای گوتنە. Dict یعنی گوتن. زۆر سپاس.